لە کات و ساتێکدا گەنجان و لاوانی هەرێمی کوردستان یادی ڕۆژی جیهانی تایبەت بە خۆیان دەکەنەوە کە ژیانیان لەبەردەم مەترسیدایە و بەدەم دەیان کێشە و گرفتەوە دەناڵێنن، بەشێوەیەک گەنجان و لاوانی هەڵەبجە دەڵێن گەنجان و لاوان پەراوێزترین چینی کۆمەڵگەن و تا ئێستاش نەتوانراوە لەلایەن دەسەڵات و لایەنی پەیوەندیدارەوە ڕێز لە تواناکانی لاوان وەربگیرێت و ژیانێکی سادەیان بۆ دەستەبەر بکرێت، بەڵکو بە پێچەوانەوە هەموو ئەو کێشە و گرفتانە بە نەرێنی لەسەر لاوان و گەنجان دەشکێتەوە. گەنجەکە وای لێ هاتووە، لاوەکە وای لێ هاتووە، تووڕەییەک لە ناخیا دروست بووە بۆ ئەوەی ئێرە بەجێ بێڵێ، هەر کەسێک و بە هۆکارێکی خۆی. ئینتیمای سیاسی بە قوەت بووە تا ئینتیمای نیشتیمانی، یانی ئینتیمای نیشتیمانی نەماوە. ئینتیمای سیاسی و نەبێ بۆ حیزبێک یا بۆ شتێک، ئیتر ئینتیمای نیشتیمانی لە دەست دراوە لە لایەن لاوانەوە. داواکاریمان لە لایەنی پەیوەندیدار ئەوەیە کە زیاتر ئاوەڕ لە ژیانی گەنج باتەوە، هەم لە ڕووی دامەزراندنەوە هەم لە ڕووی ڕەوشی ژیانیانەوە. چونکە خۆ وەکو ئاگاداری ڕەوشی ئێستەی گەنجان زۆر زۆر لە حاڵەتێکی خراپایە، چەنەها گەنج ئەڕۆن بە ئەوروپا شار بەجێهێڵن، یانی بەرگەی ئەم ژیانە ناڕەحەتە ناگرن. بۆیە داوامان لە حکومەت ئەوەیە کە یانی زیاتر گرنگی بە گەنجان با، زیاتر گرنگی بە خولیاکانیان بات. لە ڕۆژی جیهانی لاواندا، بەڕێوەبەرایەتی لاوانی هەڵەبجە دووەم فستیڤاڵی تایبەت بە لاوانی بەڕێوەبرد. کە بڕیارە کارەکانی ئەو فستیڤاڵە بۆ سێ ڕۆژ بەردەوام بێت و چەند بابەتێکی زانستی و هونەری تێدا بوترێتەوە. بەڕاستی لاوانی هەڵەبجە لە سنووری پارێزگای هەڵەبجە زۆر زۆر بار و گوزەرانی زۆر زۆر خراپە لە ڕووی لە هەموو ئەو ڕوانەی کە گەنجتایەتی ئەمڕۆ قەیرانێک ڕووبەڕووی هەرێمی کوردستان بۆتەوە هەموو باجەکەی گەنج ئەیدا بەڵام بە تایبەتی گەنجانی پارێزگای هەڵەبجە بێبەشن لە هەموو خۆشیەکانی ژیان. ئەوەش ئەگەڕێتەوە بەڕاستی بۆ کەمتەر خەمی حکومەتی هەرێمی کوردستان، بۆ کەمتەر خەمی دەسەڵاتداران. لە دوای 25 ساڵ لە دەسەڵاتی خۆماڵی، گەنج و لاوی کورد لە دەسەڵاتەکەی توڕە و ناڕازییە و ئەوەش وایکردووە ئینتیمای نیشتیمانی لای گەنج و لاوی کورد کەم ببێتەوە، بەشێوەیەک لە سێ ساڵی ڕابردوودا هەزاران گەنج و لاو کوردستانیان بەجێهێشت و سەدانیان لە ڕووبارەکاندا خنکان، بۆیە گەنجان و لاوان دەڵێن پێویستە دەسەڵات و حکومەت ئاوڕ لە کێشەکانی گەنجان و لاوانی کوردستان بداتەوە و پەرە بە تواناکانیان بدات. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.